کارچار دانشتوانی سنورکی لگرینجی و کارتاک دار کرده و پیش بینیشی کرد لداتو دا ببیت بلگیشی رسمی. بەمەبەستی هۆشیار کردنەوەی هاوڵاتیان لە وەرگرتنی کارتی ئەلکترۆنی دەنگدان لقی دوبزی یەکێتی ژنان کۆڕێکی بۆ مافناس سالار حەکیم ساز کرد و لەو کۆڕەدا کە ژمارەیەک هاوڵاتیانی قەزاکە ئامادە بوون کۆرجێر باسی لە گرنگی کارتی ئەلکترۆنی و هەڵبژاردنی کرد و مێژووی پرۆسەی هەڵبژاردنی بۆ ئامادەبووان باس کرد هاوکات تشتی خستە سەر هەڵبژاردنی مانگی نیسانی داهاتوو گرنگی بۆ گەلی کورد بەتایبەتی شاری کەرکووک من لەم کۆڕەدا تیشکم خستە سەر ئەوەی گرنگی دەنگدان لە سنووری ناوچە دابڕیاوەکان گرنگی دەنگدان لە سنووری کەرکووک و گرنگی پاراستنی ئەو کارتی دەنگدەرانە و گرنگی ئەوەی کەوا ئێمە بمانەوێ نەمانەوێ توێژی ژنان و کچان نیوەی کۆمەڵن بۆیە تەژیعانمان کرد لە کۆڕەکەیە لە عینەکەی خۆمانە تیشکمان خستە سەر ئەوەی کە گرنگی بدەن بۆ گەڕان بەدوای ناوی خۆیان بۆ وەرگرتنەوەی کارتەکانیان و پارێزگاریکردن لە کارتەکانیان و لە کۆڕەکەشدا باسی مێژوویەکی هەڵبژاردنم کرد کە هەڵبژاردن شێوەیەکە لە شێوەکانی دیموکراسی کە دژە شەڕە کە هەوڵ دەدەن خەڵک نمایەندەی خۆیان بە شێوەیەکی دیموکراسیانە هەڵبژێرن هەر لە کۆڕەکەدا کۆرجێر هاوڵاتیانی سنوورەکەی ئاگادار کردەوە لەسەر گرنگی ئەو کارتە ئەلکترۆنیانە و ئەگەری ئەوەی خستە پێش کە ئەو کارتانە لە داهاتوودا ڕەنگە ببێ بە بەڵگەیەکی ڕەسمی بۆیە بە پێویستی زانی کە پارێزگاری لێبکەن تا لە داهاتوودا بێبەش نەبن لە پرۆسەی دەنگدان کە سوکاری شەهیدان و هاوڵاتیانیش بە گرنگیەوە باسیان لە ڕێخستنی ئەم جۆرە کۆڕانە کرد و داوایان لە هاوڵاتیانیش کرد پەلە بکەن لە سەردانیکردنی ناوەندەکانی تۆماری دەنگدان بۆ وەرگرتنەوەی ئەو کارتانە مەبەستمان لە بەستنی ئەم کۆڕە بۆ بەڕێز کاکسالار ئەوە بوو کە زیاتر خەڵکی گرنگی بۆ کارتانە بدا کارتی دەنگدان کە ئێمە ئەزانین ئەوە چارەنووسی گەلی کورد بەندە بۆ کارتانە و ئێمە ئەبێ بیپارێزین بۆ ئەوەی بتوانین تاکە دەنگێک بە فێڕۆنە دەین بتوانین دەنگی یەکەم بین وەکو کورد لە کەرکووک هیوادارین هەموو جەماوەر و خەڵکیش جۆمان لێ ڕابگرن و بە دڵسۆزیەوە بچن بەرەو سندوقەکانی دەنگدان بڕوام وایە ئەوەی کە دەنگ نەدا ئەمڕۆ خیانەتێکە لە شەهیدان لە کەسوکاری شەهیدان لە کورد لە کەرکووک هیوادارین کەس کەم تەرخەم نەبێ و هەر کەسە لە ئاستی خۆی هەست بە مەسئولیت بکەن وەکو خوشکی شەهید وەکو کەسوکاری شەهیدان داواکارم لە خەڵکی زیاتر زووتر بڕۆن بە هەولی ئەم دەنگدانە و کارتەکانیان زووتر وەرگرن و هیوادارم هەموو خەڵکی بە دڵسۆزیەوە بڕوات بۆ بنکەی دەنگدانەکان و دەنگی خۆیان بدەن من وەکو هاوڵاتیەکی شارۆچکەی دووبز هیوادارم هەموو خەڵکی کورد بە خۆش و جۆشێکی فرۆش بچێ بۆ ڕی دەنگدان و بۆی کارتەکانی وەرگرن بەڕاستی ئەوە سوودێکی زۆری هەیە بە تایبەتی بۆ کورد بۆی ئینشاءاڵا هەمیشە هەر لە ئازادی بژین هیوادارم خەڵکی دووبز بچن بەرەو سندووقی دەنگدان ئەم دەرفەتە لە دەست خۆیان نەدەن دەنگەکەمان یەکەم بێنێتەوە بۆ ئەوەی کەرکووکی کوردستان بەدەست بێنێ پشبەستن بە کارتی ئەلکترۆنی بۆ دەنگدان ڕێگا لە سەختەکردن دەگرێت و وەک کۆرجێریش ئاماژەی بۆ کرد هەڵبژاردنی ئەم جارە تایبەتمەندیەکی خۆی هەیە و لە ڕێی ئەو کارتە ئەلکترۆنیانەوە هاوڵاتیان مافی دەنگدانیان بە فێڕۆ ناچێت تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک ئیداری پارێزگای کەرکووک بەردەوامە لە پێشکەشکردنی پرۆژەی خزمەتگوزاری لە بوارە جیاکاندا لە پارێزگاکە و لەو چارچێوەدا باخچەیەک لە دەروازەی کەرکووک